دوێنێ بەرەیەکی نوێ وەکو ئەڵتەرناتیڤی سیاسی لە باشووری کوردستان ڕاگەیەنرا و بە 12 خاڵیش جاڕنامەکەیان ئاشکرا کردووە. جاڕنامەکە بەم شێوەیە ئاشکرا کراوە، یەکەم، بەرەی دیموکراتی گەل ڕێکخستنێکی دیموکراتیخواز، ئازادیخواز و حەقیقەتخوازە. دوو، ڕێکخستنەکە لە پێناو دەستەبەرکردنی ماف و ئازادییەکانی سەرجەم پێکهاتەکانی کوردستان و عێراقدا تێدەکۆشێ و جیاکاری لە نێوان نەتەوە، ئایین، ئایینزا، ڕەگەز، پێکهاتە هەمەڕەنگەکاندا ناکات و هەر کەسێک لە هەر پێکهاتەیەک بێ دەتوانێ ببێتە ئەندام تیایدا. سێ، لە ڕێگەی پێشەنگایەتی ژنان و گەنجانەوە دەتوانرێ گەشە بە خوێندنگەیەکی نوێی سیاسی و تێکۆشان بدرێ و چارەسەری قەیرانەکان بکرێ. چوار، لە بەرامبەر هەموو ئەو ڕوانین و تێگەشتنانە پێداگری لە سەر بێچارەیی و بن بەست بوون دەکەن، بەرە خۆی بە جێگرەوەیەکی دیموکراسی دەبینێ بۆ تێپەڕاندنی ئەو دۆخەی هەرێمی پێدا تێپەڕ دەبێ. پێنج، ئیرادەی گەل، چالاکی دیموکراسی و ڕێکخستنی جەماوەری بە بنەما دەگرین و لە کار و تێکۆشانەکانماندا. شەش، باوەڕمان بە مافی چارەی خۆنووسینی گەلانی کوردستان هەیە. حەوت، تێکۆشان دەکەین بۆ ڕێکخستنەوەی سیستەمی ئیداری ئێراق و کاراکردنەوەی لە سەر بنەمای کۆنفیدراڵیزمی دیموکراتی. هەشت، کار دەکەین بۆ ڕێکخستنەوەی پەیوەندی لە نێوان پێکهاتەکانی کۆمەڵگەی کوردستان و ئێراقیدا لە سەر بنەمای کۆنفیدراڵیزمی دیموکراتی بە شێوەیەک کە هەر نەتەوە و پێکهاتەیەک ئازادانە بژی، خۆی ڕێک بخاتەوە و ئازادانە لەگەڵ نەتەوە و پێکهاتەکانی تری ئێراق یان دەرەوەی ئێراقدا سەکۆی هاوبەشی دیموکراتی دەتوانن بۆ خۆیان دروست بکەن. نۆ، تێدەکۆشین بۆ گەڕاندنەوەی شەرعیەت بۆ دامەزراوەکانی هەرێمی کوردستان و کۆتایی هێنان بە هەژموونی تاکەکەسی و حزبی بەسەر دامەزراوەکانەوە و کاریش دەکەین بۆ ئەوەی سیستەمی ئیداری هەرێم لەسەر بنەمای خۆ بەڕێوەبەرێتی دیموکراتی ڕێکبخرێتەوە. دە، تێدەکۆشین بۆ خۆماڵیکردنەوەی سامانە سروشتیەکان و ڕێکخستنەوەی بواری دارایی و ئابووری بە شێوەیەک کە شەفافانە بەڕێوە ببرێ و هەموو هاوڵاتیان لێی سوودمەند بن. 11، تێدەکۆشین بۆ ئەوەی سەرجەم بوارەکانی خزمەتگوزاری لە پەروەردە، تەندروستی، شارەوانی، گەشتوگوزار و تا دوایی ڕێک بخەینەوە بە شێوەیەک کە گوزەرانێکی شایستە بۆ هەمووان مسۆگەر بکەین. 12، کار دەکەین بۆ ئەوەی سنوور بۆ دەستوەردانی هێزە دەرەکیەکان لە سیاسەتی ناوخۆی وڵاتدا دابنێین و لەسەر بنەمای هاوسەنگی لە پەیوەندی و بەرژەوەندیدا پەیوەندی لەگەڵ هێزە دەرەکیەکاندا ڕێک دەخەینەوە. دامەزرێنەری بەرەی دیموکراسی گەل.